خۆ سەعدی بۆ نەهات؟ شانسی من نییە. تازە نایەتەوە. ئەو گێل و تەقە تەقە نییە سەعدیە. سەعدی گیان. وەڵا. هەستە دایکە هەستە. الله. Happy birthday to you. ئۆی. واللە فەوتا ئەتوو هەموو ڕۆژێکە دەرخەمە لەدایک بوونەکەشت دەرخەمە ئیشاڵڵە ڕۆژەکەیکەت خەم نابیتەوە. کامە؟ هیچ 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 ڕۆژەکە. یەڵا دەست پێ بکەین. ئەرێ وەڵا هەدیەکانش هێناوە؟ ئەدی ئەدی ئەدی. یەڵا داینە سەعدی. هەری یەڵا سلامی دەست پێ بکە. کەسێک نەمبینی ئەو ژنە کێیە؟ هاهوو دەرە دێن دێ. ئەمن با دەرنەچم. باشە دەی. ئەمن با دەرنەچم دەی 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 ئەو لە خۆم دێنە دەی. یەڵا دەی. ئاواتەکەو. ئێ. وچ گەورەیە. یاخوا تەمەن درێژ بی دایە گیان. ئەی سەعدی هەدیەکان بێنە با سەیری بکە. ئەی. وەرە وەرە دایە گیان. چی بۆ هێناوم ئەهلی؟ ئەوەیان ئەوەی من بوو؟ ئەوە چییە؟ زانە چی بۆ هەڵگرتن سەعدی گیان. ئەهلی؟ ئەدی بابم. ئۆی. عید میلادی شاژنیە ئەدی. سوار ئۆی. لۆ جوانیە بابم. پارەی سەعدیە ئەدی. دەقەی ناکا سەعدی قابیلمە. خۆش قەمیسەکەیە قەمیس. ئەدی؟ ئەرێ پارەی سەعدیە و دینا. واو کە جوانە. وەی. بەدڵتە دایە گیان. زۆر دەست خۆش بێ. ئەم شەوشەیەکی زۆر خۆش بوو لە مەلیک نەبێ دیسان. مەلیک نەبیت. ڕاوەستە ڕاوەستێ ڕاوەستێ ڕاوەستێ. هۆ کورە بێژەرە. کە دایکی لە دەورێ گەڕێ. ئەوە چییە؟ کورە بەخێر هاتیەوە. بە منیش کاوم بێم کەس قسەم لەگەڵ نەکا. ئەوە چیە کرد؟ سەعدی دەمەیەوە. ئەوە منە چماو دیو کەس نەیە بەلامە. کورە ڕاوەستێ کورە. ئەی وای زۆژنی چ هەر بڕۆ معامەڵەی لێ بکە کاکە ئەویش حەقی خۆی دەکاتەوە ئەتوو بڕۆ عالەمی بەکرێ بگرە و لێی تێک بدە. سەعدی؟ بەڵێ. بڕۆ میزەڵانم بۆ بکڕنەوە دەی. جا خۆ زۆر قورتت لۆ دەکردەوە پێدە بە دەوتدانە دەشێنم خەتانەی تومە ها خەتانەی تومە. سەعدی مناڵەکەمان. کورە سنتان لە تو لە مدارەکەش بدا کورە هەمتان کوشت. ئەو هەموو شێتە چێ تووش بووە لا اله الا الله لا اله الا الله محمد رسول الله. ناوچانی من لاجۆ. بەخوا لەگەڵ خۆم ناکەمینەوە. وەڵا دەستە بابا. باجە چکەم خۆ باجە چکەم ئای وەستا سەعدی چت دەکردم وەستا سەعدی تو شتت کردم دەکەی دەمە سەر توش مشکلێتم لێ دەدەم چکەم ناچارم. باجە چکەم خۆیان دەترسێم خۆیان نەکاتەوە خۆیان خۆیان نەکاتەوە خۆیان خۆیان نەکاتەوە خۆیان نەکاتەوە خۆیان خۆیان نەکاتەوە خۆیان خۆیان نەکاتەوە خۆیان نەکاتەوە خۆیان خودای جە نەکاتەوە خۆیان خودای جە نەکاتەوە یا الله خۆیان نەکاتەوە خۆیان خۆیان نەکاتەوە خۆیان نەکاتەوە خۆیان نەکاتەوە کورە کردیەوە قەت شەسن نەبوو قەت. مەلیک مەلیک کۆچ دەکەی لێرە؟ ئەتو لەگە سالی نەچوو بێ داخوازی بۆ سلێمانی؟ بەرە لاچوم بەس وەڵی وەڵی دە قسەی بکە. وەڵی دە قسەی بکە کوڕم دە قسەی بکە. ئەوی. کاکە باو شوێ شێتە مەکە. ئەوەی ڕاستی بی لە ڕێی سلێمانی بووین وەستا سەعدی ساری تێک چوو. سەعدی لە چییە؟ وەڵا لە سلێمانیە لەسەر ڕێی سلێمانی. ئەتوو کو هاتیەوە؟ وەڵا من لەسەر جادەی بووم دەستم لە سارە ڕاگرت تەکسی. ئێ کوڕم لۆ سەعدیت بە تەنێ بەجێهێشت لەگە وی بای؟ ئێ پارەمان پێ نەبوو لۆوی. یعنی سەعدی بە تەنێ بەجێهێشت؟ ئەرێ لا چکە ئەی بێ ناچارم. سفەت ئەی بێ سفەت با بێتەوە پێ درێم دەرکەو لە پاش دەکرد سەد شا پشتێ داتن. نا نا نا. شەی. باشە تۆ بەو شەوە لۆ هاتی ئێرە؟ لە حەفت خەون کردیمە ئەو خەوە خۆشم لە قیچ چووە بەشەریە تۆ چییە من ئەتو لۆ نەچووی ئەو کنداکرد لۆ نەچووی دە کنداکرد هاتی ئێرە. وەڵای ترسام لە داکم لۆیە. ئەی داوشێ 1000 جار زۆر ترسام لێ زۆر. چی لێ بکەین؟ وەڵاهی پارە بڕۆ ژۆرێ وەرە. وەرە توش خەوت لە منیش حەرام کرد. نەفەرێکی لە عایلەم بۆ عاقیتران نییە بڕۆ لێ چ بڕۆ. ئەی هاوار لەو خەوە خۆشەی بڕۆ کورە بڕۆ. سەعدی بەڵێ. ئەوە بۆ هیچ شتێکە نەخوارد نە نانە خۆی نە هیچ شتێ ئەوە چییە؟ لۆ مارێکم نانی پێ دەخورێ ها؟ لەوە ئەبڵە ئەمیرە و چییە؟ ئەوە چییە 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 ئەوە؟ تۆڵە کردووە بەوەیە. کورە دەلۆم چاکە ئێ ئێ وەڵڵاه لە بە چاکم کرد. ئەمیرەی ئێ. هەموو ڕۆژێکی شوومە تخوا ئەتووی عیدم لادی. بیکەرە بەرێ تخوا سەعدی تر ئەوە نا بۆڵە بۆڵ مەکە. نان بە من دەخورێ؟ ئەوە سەعدی هەمووی پیسە. فەرموو بابم عیدم لات بزانیتن. بڕۆ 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 لۆم بسڕەوە بڕۆ. باشە باش چی بسڕمەوە ئێستا پاک ناکرێتەوە چم قاتێکی ترێ بۆ ئێنم. دە زوو دە زوو دە زوو ئەی هەوار. کورە کوڕم گۆتم شەوێ لێرە بە ئەتو لۆ چیۆ ماڵێ هەناری ئەدی ئەم نە ئەتو نەما گۆت بە قەسی دەچینە سلێمانی ئەتو لۆ تێناگەی. وەستا سەعدی با لۆت تێبگەین بەس وەڵا مەجالێکمان بدەی. ئەی تۆ فەرموو کاکە. ئەی وەستا سەعدی بە پێم گۆتی بەس سارە ڕۆیشتین سارەمە عاتڵ بوو. ساری چی؟ سارەی ئەوانە شێ بە ساری چ ڕۆیشتین لەگەڵ مام سەعدی. ئێ ئێ سارەمە سەعدی عاتڵ ئەمن هەوم. ئێ زانم توی وەستا وەستا سەعدی. ئێ. ئێ سارەمە عاتڵ بوو. ئێ. ئێ دەستمان سارە ڕاگرت سارە ئەتوو؟ بەرێ. یەعنی ئەتۆ وەرە پێم بدە کوڕی. بەرێ وەستا سەعدی. یەعنی ئەتۆ چی ئەو قسانەت لە بۆ کێ دەکرد لە بۆ دەهام و لۆ هەناریت باس نا دەکرا؟ ئەوە نازانی هیچم پێ نەگوتن. بەس گۆتت ئەمە چوینە سلێمانی ساری عاتڵ بوو؟ ئەوە نەبوو هیچ نەبوو. بەڕاستی تەواوە. هیچ حسیان پێ نەکە کورەکە لە عاقلی ئەتۆ ها. وەستا سەعدی. سلام علیکم. علیکم السلام ورحمة الله وبرکاته چییە؟ دەرێ ڕسم دەگری دەرێ منە نەدیتیا؟ چ بووە؟ هەنار چ بووە؟ های ئەمیرە های ئەمیرە نییە هەموو قەلبت مشکیلەیە. بڕۆ لەبەر کە پاک باش شتومەوە تووشم باشە کردووە. باش شتەکت پێ بریم جارش کە باسی عید میلادی نەکەین باشە؟ باشە باش بەس بۆ بەیبیەکەمانەمانەوێ. باشە با خۆ هێشتا لە دایک نەبووە لەناو سچ عید میلادی لۆ بکەین؟ نا نا ئەوەی نایەوێ. باس دە باشە چی شت نییە؟ هیچ ئیشم نییە سەعدی گیان بڕۆ. سەعدی؟ بەلی. ئەتوو بە شینی ڕۆیشتی ئێستا ڕەشی ئەوە چیە و قەدەر لە کێ بوو؟ هەهوو بریا بایە پێنج دەقە پێش ئێستا لێرە بانە. تێم گەن مەسەلە چیە؟ کاکە با تێتگەیەنم سەعدی نەچووە داخوازی لە بۆ مەلیکی؟ ئەدی بە جدی نەبوو شین نەبوو ڕۆی. نەبوو دیتت ئەهوو چەند بێ شانسە نییە سیارەم عاتڵ بوو. ئێ سیارە عاتڵ بوو چا هەقی لەسەر جلک گۆڕینە. کورە نانم پێنج دەقە پێش ئێستا تێمان گەن، کاکە لەسەر زانین تێمان چییە؟ بڕۆ زانین بانگی چێم لۆ بکە بانگی وەستا سالاری وەستا سالار ئەو قاتەی بە هەدیە لۆ کڕیمە کاکە سەد پیاوەتیم لەگەریە بووە ئەدی ئەدی بڕۆ کاکە بڕۆ بە حەیاتان بچی بە حەیاتان بچی ئێستا وەستا سالار بە بێتێرە بڕۆ کاکە گۆ باوەڕ بە کەس ناکە فەرموو ئێستا پێم برێ ئەوە قسەش کرد ئەو منۆ تەرجومە بکۆ چیە مەسەلە؟ عەزیزەکەم ئەمن دوینێ لە سلێمانی عەلە حساس لەگە وەی بچینە داخوازی ئەو وەنیە تێک کاچ من لە ڕێ سیارەم تێک چوو کاکە تەلەفۆن لۆ سەد کەسی کرد ئێ ئەو دە دوایێ لە پاشان بە تەماینە ئەوڕۆ بچینەوە ئەوە یەعنی چە؟ ئەوڕۆ بچینەوە ئەدی قاتەکە؟ قاتەکە پێنج دەقە پێش ئێستا وەستا سالار لۆی کڕیمە هەدیەی لۆ کڕیمە ئەدی بڕۆ بانگی کە. باش وەرە وەرە کاکە وەرە سەعدی مەی لێرە کەس نا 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 بە حەیاتان مەلیک نەڕۆی. نا نا بە حەیاتان بچی هەموو ڕۆژە بوختانانین گۆ هەموو ڕۆژێ نییە ئەو متابعانەی کۆ عەیبە بابە عەیبە حەیای منتان بردیان گۆ نسحەتی خوشکەکەت بکە کورە و خوشکەت نییە دەرێ بەرمی لە باروتە تێک بەردەر تێک بەردەر سەعدی هەموو جار هەموو ما خۆ بەسە هەندی بتڵە غازەکی نییە خەریکە لێ بەسە سەعدی حەشامەتەشی تێک بەردەداتن ئەدی تەواو ئەمنی ئەو جارە لەگەڵ گۆ نییە کۆتایی پێ دێنم کاکە عەیبە بابە بەسە ئەرێ هەموو جاری وەڵا وە دەکات هەموو جاری وە دەکات سەعدی شێتم ئەوهاش بڕوا ئەوهاش بڕوا ناسمە داخوازی لۆی دوونێکە ئەوە ئەو شەو سارەم تێک چووە ئێستا چاکم کردەوە ئەوڕۆ بە تەمامە کابرا گۆتی کاک ئەوڕۆ وەرن. ئەو ئەگە دەرێ دەچم ئەگە نا وەڵا ژنی لە بۆ ناینم. باشە بڕۆ بەس ئەماش دێین. ڕاست دەکات وەڵای قسەی کاکە. عەزیزم کابرا گوتی سەرەتا با سەعدی بیبڕێنتەوە ئەوجا لە پاشەوە گۆ وەرن. با کاکشم بێ. کورە کاکی من بەس با ئەو جارە بیبڕێنمەوە ئەو جارە بێتەوە هەموومان دەچین. وەڵای نییە. ئەدی کاکی من کورە دەوازم لێ بێنن دەوازم لێ بێنن کاکە عەیبە کاکە ئەگە دەتانەوێ کوڕە خوشکەکەت ببتە ساحێبی ژنی لێم گەڕێن بابم. ئەی باشە ئەو شەو بچوو قسەیان لەگەڵ بکە بەس ئەو جارە بە تەئکیدی ئەمن و کاکیشم دێ. تەواو بە تاکیدی تەواو ئەرێ وەڵا. باش بڕۆین. ئا با کاک. دێ ڕۆیشتن سەعدی. سەرچاو خواحافیز. سەرچاو تۆزێک نسعەتی کا. خواحافیز. ماچەکەم دێ. لە تو لە تو گەلە عاقلی خەریکە نییە وەچی من کلاواتەکان یعنی وەچی من شتەکان فێر دەبی ئافەرین یەکسەر نی حەق قسەکە بکە بێت تەواو ئەگەر نا وەستا سالار چییە و دەبیست چ بکەی؟ وەڵای وەستم وەستا سەعدی شتێک بۆ دەکەم وەستا سالاری ئەم سای چم گۆ چ دەکەن چ ئەدی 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 کورە کوڕم بەس ئاگا لە خۆت ئەو قسانەی من نییە مابینی خۆمان بی سەعدی چ لە بۆ دێنی؟ ژن. چل لە بۆ دێنی؟ ژنم لۆ دێنی. تەواو. کەواتە نهێنی بی لە نێوان هەردووکمان. تەواو وەستا سەعدی. ئەو شەویش دەچینە. داخوازی. داخوازی. ئەمن دەچمە ماڵە فەقیرەکەی. ئەتوو چ دەکەی ئەو جارە؟ مادەم لێرە دەترسێی دەتبەمە هوتێلی. هوتێل؟ ها. خۆ لە هوتێلی ناترسێی. هوتێل؟ ئاه کورە کوڕم نەکەی ها بترسێ. نا باشە. ترس لە قەم برادەم. ئەدی ها بەقوەت بە باشە هوتێلەکە برادەرم ئینسانی ڕێکرد باشە بابە. زۆر باشە زۆر باشە با تەلەفۆنێکی لە بۆ کاک ئازادی بکەم هەندێک ئەشیا هەیە دەبی لە بۆی بنێری. وەستا سەعدی تەواو.